سارە، ئەم کاتت باش. وەکو دەزانیت پەڕلەمانی کوردستان چەند ڕۆژێکی ماوە بۆی کەوا دەست بە خولی یاسادانان بکاتەوە بۆ مەبەستە ژنە یاسایی کە پێشتر لەلایەن فراکسیۆنە جیاوازەکان نزیکەی 28 پێشنیازی یاسایان ئاراستەی لیژنەی یاسایی و دەستەی سەرۆکایەتی پەڕلەمانی کوردستان کردووە بۆ ئەوەی کەوا لەگەڵ دەستپێکردنەوەی وەرزی یاسادانان کۆمەڵێک یاسایانە یانەوە پێشنیازی یاسایانە کەوا خوێندنەوەی یەکەمیان بۆ بکرێت و دواتریش خوێندنەوەی دووەم و سێمیان بۆ بکرێت لە وەرزی یاسادانەدا ئامادەکاری دەکات بۆ ئەوەی کەوا ئەو راپۆرتانە لایەنە یاساییەکانیان ڕێ بخاتەوە، دواتریش ڕادەستی دەستەی سەرۆکایەتی پەڕلەمانی کوردستانیان بکاتەوە بۆ ئەوەی کەوا بخرێنە بەرنامەی کارەوە. خۆی پێشتر 28 پێشنیازی یاسایان لابوو، بەڵام چواردەیان کەوا ڕاهەندی داراییان هەبوو ئاراستەی ئەنجومی وەزیران کراون بۆ ئەوەی کەوا ئەنجومی وەزیران وەڵامیان داتەوە لەسەر ئەوەی کەوا ئایا دەتوانێت ئەو پێشنیازی یاسایانە ئەگەر هاتوو پەسەندکران جێبەجێ بکات لایەنە داراییەکەیان خەرجیەکانیان لە ئەستۆی حکوومەت بگرێت یاخود نا چاوەڕێی وەڵامی حکوومەت دەکەن کە بەشێک لەو پێشنیازی یاسان تایبەتن بە بواری چاکسازی و موچەی فەرمانبەران و خانشینی و کۆمەڵێکی پرۆژەی دیکە لەبارەی ئەو پێشنیازی یاسانەش کەوا ڕەهەندی یاسایی داراییان نیە پەڕلەمانی کوردستان کە دەیەوێت لەم دەستپێکردنی وەرزی یاسادانان خوێندنەوەی یەکەم و دووەم و سێمیان بۆ بکات. بزانین کامانەن و چەند پێشنیازی یاسایان لەگەڵ ئەندامی لیژنە یاسایی گفتوگۆ دەکەین. خەجە عومەر مزووری، خەجە خان، ئەمڕۆ وردەکاری کۆبنەوەکەی ئەمڕۆتان لەسەر چێ لیژنە یاسایی؟ بەڵێ، ئەمڕۆ ئێمە وەکو لیژنە یاسایی کۆ دەبینەوە بۆ ئەوەی کە ئامادەکاری پێویست بکەین بۆ خوێندنەوەی یەکەمی ئەو پێشنیازە یاسایانە کە پێشتر لەلایە سەرۆکایەتی پەرلەمان ئاراستەی ئێمە کرابوون وەکو لیژنە یاسایی بۆ ئەوەی کە ڕاپۆرتی خۆمان ئامادە بکەین بۆ ئەگەر هاتوو خولی پاییزە دەست بکرا بۆ وای ئامادە بین و بتوانێت خوێندنەوەی یەکەم بۆ ئەم پێشنیازانە بکەین. باشە، پێشنیازە یاسایەکان چین و چ گرنگیەکیان بە هاوڵاتیان هەیە؟ ڕاست لە ڕاستیدا ئەو پێشنیازە یاسایانە جوراوجورن، لە بواری جوراوجورن، هەندێکیان لە بواری ئاون چونیەتی پاراستنی ئاوە، چۆن بتوانین ڕێگری لە تەجەوزات بکەین کە لەسەر ئەو دەکرێتن پاراستنی ئەو ئەوڕواکانە و هەروە هەندێکیان بەرکارکردنی هەندێک یاسانە کە لە عێراقی فدرال بەرکارن، بەڵام لە هەرمی کوردستان دەمانەوە ئەوانیش هەمواری بکەینەوە و بەرکاری بکەینەوە. یا وەکو ئەوەی کە بوو نمونە مەسەلای هاوردەکردنی بەرووبوومەکانی نەفتەوە یاخود فروشتنی بەرووبوومەکانی نەوت و هەروەها یاسایەکە لە عێراق سەبارەت بە پاراستنی مامۆستایان، ئەوجا مامۆستایانی بنەرەتی، دوانەوەندی، مامۆستایانی زانکۆ، ئەو یاسای لە عێراقدا هەیە، بویە دەمانەوێتن ئەو یاسایەش بەرکاری بکەین لە هەرێمی کوردستان. یعنی کۆمەڵێک یاسان هەندێکیان ئینفاسکردنی یاسەکانی عێراقی فدرالن، هەندێکیش یاسای نوێنە کە پێشکەش کراون لەلایەن فراکسیۆنی جیاجیا لە پەرلەمانی کوردستان. باشە، ئێستاوە ئەمڕۆ کۆبنەوەکەتان تەواو بوو، دوایەوە چییەکەن؟ ئەو پێشنیازی یاسانە ڕاستەی کیەکەن؟ خۆی ئەوە ئەگەر ئیش و کارەکان تەواو بوون و دیرۆسەی تەواو بوو گشت پێشنیازەکان کران، چونکە زۆرن زیاتر لە 10-12 پرۆژە یاسا هەنا، ئەگەر هەموو ئامادە کاریەکان تەواو کراون دیرۆسەتمان کرد بە تەواوەتی، ئەوە راپۆرتی خۆمان پێشکەش دەکەین بە دەستەی سەرۆکایەتی بۆ ئەوەی کە هەر کاتێک کە پشووی هاوینە تەواو بوو خولی پاییزە دەست پێ کرد ئەوانش بتوانن بخنە بەرنامەی کار و خوێندنەوەی یەکەم بۆ ئەم پێشنیازانە بکرێت. دەستپێکردنی پشووی بڵێن پشووی هاوینە کۆی خۆت تاییدێت خولی پاییزە یان خولی یاسانان دەست پێ دەکات، کەیە و دەکەوێتەکەی؟ لە یەکی نۆ ئەمە خولی پاییزە دەبی بکەینەوە لە پارلەمان و لە وەختە لە یەکی نۆ دەست پێ دەکەین. یعنی ئیدی هیچ پرۆژێک دیتان هەیە لەنا حکوومەتە بۆتان هات بیان بۆتان دێت؟ احتمال حتى استان پێشنیازی نوێ نیە، پروژه نوێ نیە لەلایەن حکومەت، لە مانگی نو احتمالی پیش بینی وای اج دکین که پێشنیازی یو خود پروژه نوێ لە حکومەتش بکەتە دەستی ئێمە. بەڵێ سارا، ئەمێ ئاماژە بۆ بکەم جگە لە لیژنەی یاسایی، لیژنەی پێشمەرگە و ناوخۆ کۆبوونەوەیان هەیە و ئیشکەوا خۆیان ئامادە دەکەن بۆ کۆمەڵێک پێشنیازی یاسا هەیە بۆ ئەوەی کەوا موچەی هاوتاکردنی موچەی هێزەکانی پێشمەرگە بە هێزەکانی ناوخۆ، خانشینی هێزەکانی پۆلیس و ئاسایش ئەمانە ئامادەی دەکەن بۆ ئەوەی کەوا لە وەرزی یاسادانان داخوێنەوە یەکەم و دۆمیان بۆ بکرێت. پاشانیش لیژنەی شارەوانیەکان و گەشتوگوزار ئەمانیش کۆبوونەوەیان هەیە تایبەت بۆ ئامادەکردنی پێشنیازێکی یاسایی تابێت بە تاپۆکردنی خانوو زێدەڕەوەکانەوە کە لە دوای 2018 دروست کراون. ئەمانە ئەمڕۆ گفتوگۆ دەکەن بۆی کەوا لە وەرزی یاسانانەدا تاوی ئەو پێشنیازی یاسایانە ئاراستەی دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان بکرێن و لەگەڵ دەستپێکردنی کۆبنەوەکانی پەرلەمانی کوردستان دەست بە پەسەندکردن و خوێندنەوەی دووەم و سێمی ئەو پێشنیازی یاسایانە بکرێن. هۆشمەند سادق لە پەرلەمانی کوردستان لەگەڵ مابووی، سوپاس.